چەند ساڵ لە ڕواندز مایەوە؟ لە ڕواندز ساڵی یەکەم 56 ساڵی دووەم لەبەر ئەوەی داوام کرد کە ڕێپێوان لە ڕواندز کرا بۆ ئەوەی پشتگیری لە عدوانی سێیەم لە سەمسر بەڕێوەبەرەکە ئەوەی لێ کردمە موشکیلە و گوتی دەیەوێ تەلەبە و مامۆستاکان بباتە یعنی ڕێپێوان و ئەوە لە تەلبیەی ئەوەی کرد گوتی ئەوە سیاسەتی لە مەکتەب بەکاردێنی نەقلی مەخموریان کردم لە 57 تا ساڵ لە مەخمور بامەوە مەخمور بێ ئاو بێ کارەبا ژوورەکی دوو لەسەر سێ تێدا یعنی چار ساڵ لەوێ بەڕێوەمان برد پاشی بی کە پاشی شۆڕشی چاردەی تەمووت لە ساڵی 60 کرامە بەڕێوەبەری ئەنکاوەی کتار لە 62 بەهۆی کۆکردنەوەی 20,000 واژۆ بۆ ئاشتی لە کوردستان کە شەڕی بەخۆی دەزانی یعنی لە 62 شەڕ دەستی پێکرد شۆڕشی کوردستان یعنی ئینجاکان کەشف بوون ئەمن دەستگیر کرام لەلایەن ئەمنی هەولێری و لە یەکەم یعنی جار کە مەحکەمە کرام 13 ڕۆژ ئەوە کرام تەوقیف کرام لە ئەوەی لە سیدنی ئەوەی دەتوانین بڵێن یەکەم ژم لەسەر کاری سیاسی بەڵێ لە 62 بەڵێ پاشی بی کە داوایان کرد ناوی چەند کەسی لە لیستەکەی برێم نەمگۆ گواستمیانەوە لۆ بەندیخانەی مووسڵێ لە بەندیخانەی مووسڵێش ماوەی زۆر مامەوە بەڵام بڵێن بەواستە و بە ولاو بە پارە و ئەوە لۆ ماون ئەم شتەکەی لەوێ دەرچووم بەس نەفی کرام لۆ پارێزگای حلە لە تەبعانە وەختی خێزانداریش نەبووم و درامە مەحکەمەی عرفی عسکەری چارەم لە کەرکووک لە ساڵی 64 لەوێش حکم درام بە ساڵک تەبعەن ئەمن هەر مامۆلەوەی لە 63 بەهۆی ئەوەی یعنی حەرەس قەومی زۆر تەسیر یعنی لەسەر ئافرەتان زۆر شتی خراپیان یعنی دروستە کردو زۆر ئەوە هەستام التحاقم بە هێزی شۆڕش کرد لە ڕواندزێ بنکە کراوە منکەی لۆغانی پێشمەرگە شیوعیەکان لەوێن دەرێت تەقریبەن ساڵێک مامەوە هەتا مفاوەزاتی 62 یعنی 64 مانگی دووی شوباتی 64 مفاوەزات لەگەڵ حکوومەت کرا گەڕامەوە هەولێری بەڵام هەر خانە نشینم لە 27 سی 66 ئیعادەی وەزیفە کرام بە بڕیاری لزنەی ئاشتی لەگەل حکوومەتی شۆڕش یعنی 5 ساڵ فەسڵ لە 62 تا 67 گەڕامەوە وەکو مامۆستا پاشان بەڕێوەبەر لە چەند قوتابخانە ئینجا لە 63 لە 83 حکوومەتی بە عەشویستی پەروەردەی کۆنترۆڵکە گوتی دەبی هەموو هەر کەسی لە پەروەردەیە دەبی ئینتیمال و حزبی بە عەزب بکا تەبعەن هاتنە مەکتەبێ ئەمە بەخۆ بە مامۆستایان 18 مامۆستا و دوو معاوینە نەمان کرد ئەو کاتە لە هەولێر لە قوتابخانەی ئەوی ئەمن لە قوتابخانەی هەڵمەت بووم لەگەڵ شۆڕش بوو لە شۆڕش بووم بەڵێ ئەو بەری شۆڕشی لیستیان دا بەشە کرد ئەرغەب لە ئەرغەب لو ارغب انتماء الى حزب البعث العربي الاشتراكي لو لا ارغب باشي ولا دو يعني نادم لا شعبه انتصاريا كاستا وزاره الشهيدانه قلت كان اتلو دوني تزعيم مستان نكد انتماء لحزب البعث قلت مش عقيده هركس حره لا شلون يعني فكر بكاتوا قلت يعني نابي لا لە سچی پەروەدە ببینەی خۆت ب نەقلکەلو هەر جێەک بی هەر بەس نابی لە پەروەدەی ببینێ ئەگەر نا نەفی ئەەکەی لۆ جەیەکی زۆر خراپ ئەمن وڕاستەن مدیرەی بە هەرمەد بووم ئەو دارامیان کردە معلیمە لە عینی ئەوە جا ئەو وەختی دەکرا خۆت تەقاعود کەی
به 25 سالی 25 سال خدمم هبو خوم تقاعد کرد ده سال پاش راپرین لنهاتوسه گرامه و بکو بره و بری قتاب خانه شورشی لگرچ شورش لنهاتوسه هری بو ما سر پرشتیاری پلوردهی لدو هزار و ششی تقاعد تقاعد بله.